30 وەرەقە؟ نا نا ئەوە نا، ئەزانی چیە، ماشاءاللە ئەمە هەموو ئیشەکانی تۆ هەمووی بە جوانی بەڕێوە دەبەین. بیکە دەفتەرەک. لۆ من نیە، لۆ هەژارانە. ئا با ئەو هەژارانەش خێرە چ ببینن. باشە باش خوات لەگەڵ خوات لەگەڵ. فەرموو. سلام علیکم. علیکم سلام بەخێر بێی عەزیزی فەرموو داکەم فەرموو. سەلامەت بی یاخوا. بەخێر بێی. زۆر سوپاس سەلامەت بی. عەزیزی عەزیزی فەرموو. کاک قەیس بۆ جوابی کتابەکەم هاتوومەوە ی تایبەت بە دروستکردنی کۆمپانیای خۆراک. تا ئێستا تەواو نەبووە. لەبەر چی کاک قەیس من سێ مانگە وەها چۆ دەکەم بۆ کتابە. دەزانم دەزانم بەڵام کێشەی یاسایی هەیە. تێناگەم چ کێشەیەکی یاسایی؟ کۆمپانیاکەی من کە دامەزراندووە هەموو مەرجێکی یاساییم جێبەجێ کردووە. دەزانم کاکە بەس کێشەی یاسایی هەیە بەڕاستی زۆری دەوێتن. بەڕێزم کۆمپانیاکەی من کۆمپانیایەکی باشە بەڕێزتان دەزانن کە تایبەتە بە هێنانی خۆراکی تەندروست لە زۆربەی یان لە هەندێک لەو کۆمپانیانە باشترە کە ئێستا لە بازاڕا خۆراکی ناتەندروست دەرخواردی خەڵک دەدەن. دەزانم دەزانم ئەتوو کەسەکی باشی. دەشتناسم بەڵام. بەڵام چی؟ بەڕاستی حەزم لێیە هاوکارت بکەم لەو کێشانەی یاساییان تۆزێک لۆت ئاسان بکەم و یارمەتیت دەم. بەڕێز من هەموو مەرجێکی یاساییم جێبەجێ کردووە. کێشە هەیە لە خۆمەوە نارێم بەقوربان کێشە هەیە باشە دووەم جاش تۆزێک کابرایەکی قەپاتی. تۆ دەست کراوە بە. ئەها تێگەشتم کاک قەیس مەبەستان بەرتیلە من بەڕاستی لەسەر ئەو مەوزوعە لەگەڵ کاک کاوە مناقەشەیەکی زۆرم کردووە کارێکی حەرامە بەڕاستی من ئەو کارە ناکەم. بەرتیلی چی کاکە؟ کاک قەیس زۆر وازح دیارە بەرتیلە بزانە کاک قەیس من ئێستا بەڕاستی دەچمە لای بەڕێوبەرە تازەکەتان بیستوومە کە بەڕێوبەرێکی تازەتان بۆ هاتووە کەسێکی باشە دەچم مەوزوعەکەی تێدەگەیەنم کە ئێوە لەبری ڕواندنی کارەکانی خەڵک بەرتیل وەردەگرن. باشە پێش ئەوەی بڕۆی با تەلفۆن لۆ کاوەی بکەم تا شتێکت پێ بڵێتن. ئەلۆ کاوە هەتە لێیان وەرە. باشە باش خواحافیز. کاک قەیس واز لە کاک کاوە بێنە بەڕاستی من دەبێ. دانیشە تا کاوە لێ دانیشە وەرە کاوە وەرە دانیشە وەرە وەرە. بەخێر بێی. چاوەکەم باش کاک کاوە ئەحواڵت سەلامەت بی یاخوا زۆر سوپاس. بەڵێ کاکە قەیس. کاوە گیان. ئەو پارەی کە وەردەگرین لە بۆ چیە؟ ئەوە دیارە کاکە قەیس ئەوە لە بۆ فەقیر و هەژارانە. کاک کاوە ئێمە لەسەر مەوزوعە زۆر مناقەشەمان کرد لە کۆتایە بەڕاستی من ئیشەکەم پێ ئیشێکی حەرامە. لەبەر چ پێت حەرامە کاکە؟ لەبەر ئەوەی کە ئێوە بەرتیل وەردەگرن زۆر وازحە. کاکە گیان ئەوەی وەردەگرین ئەمە بەرتیل نییەوە ئەوە لەبۆ لێقەوماوانە لەبۆ هەژارانە لەبۆ ئەو کەسانەیە کە بێ دەرامەتن کاکی خۆم وەنیە کاکە قەیس؟ ئەمە دەزگایەکی خێرخوازیمان هەیە. چ بەڵگەیەکتان هەیە کە ئێوە پارەی دەدەنە فەقیر و لێقەوماوان؟ کاوە گیان. ڤیدیۆکەی پیشان دە. ئەی بە سەرچاو. ئەوەش بەڵگە. ئەوەی دەیبینی ئەوە یەک لە نمونەکانە. فەرموون. موبایلەکەی بدەیە. بە چاوی خۆت ببینە. زۆر سوپاسی کاک قەیس و کاک کاوە دەکەم بۆ رێکخراوە خێرخوازیەکەیان. سێ ساڵە مێردم ئەمری خوای کردیە. ژیانی خوشک و برایەکانم زۆر باش نیە هەر بە منداڵەکانی خۆیان ڕادەگەن ئەگەر ئەو ڕێکخراوە نەبوایە لەو ژیانە سەختەدا دەبوایە لەسەر شەقامەکان سواڵمان کردبایە لەبەردەم ئینسانە بێغیرەتەکان سەرمان شۆڕ کردبا بەڵام ئەو ڕێکخراوە سێ ساڵە ئێمەیان ستر کردیە. هەرچی خەرجی منداڵەکانم و کرێی خانوو گردیتیانە ئەستۆی خۆیان. هیوای تەمەن درێژی و لەش ساغیان بۆ دەخوازم. فەرموو کاکە. خۆ بە چاوی خۆت دیتت. بەڵێ. ئەگەر حەزیشت لێیە ڤیدیۆی دیکەشم لێ پێشان دەدەم. نا نا پێویست ناکات تەواو قەناعەتم هات. قەناعەت. من داوای لێبوردنتان دەکەم بە هەڵە بیرم کردبووە لە بەڕێزتان. بەڕاستی دەستتان خۆش بێ. ئێوە ئیشەکەتان خێرخوازییە. کەوایە لات حەزەکەم بەشدار بم. مانگانە بە بڕی 3000 دۆلار مادام ئێوە یارمەتی فەقیر و هەژاران دەدەن. بە قوربان. یەک دەقە باوەڕکە خیزانەکەیە ئارام و گوڵشەن ئەوەندە هەژارن ئەوەندە هەژارن ئەی ڕۆژێ ئەوانە دیت نانی ئیلاهی نییە بیخۆن کافر بە کافرایەتی خۆ زگی بەوان دەستێ ئەوە لەسەر لێواری جیابوونەوەنە. ئیشەکەیان گەیشتە مەحکەمەی دوو دەفتەر ئیشەکەیان حەل دەبی یەک خانیان لۆ بکڕ و تەواو. بینە ئەو پارە با بدەیێ خانیان لەبۆ دەکڕین چ دۆ کاکە قەیس خانیان لەبۆ دەکڕین هەم جیا نابنەوە هەمیش ئیسراحەت دەکەن. بەهەشتەکەی دەکڕیەوە. هەر بەهەشتی بەهەشتی بەخۆت دەکڕیەوە لۆ خۆت. باشە کاک قەیس کەواتە ئێوارە گەر بتوانن سەردانم بکەن لە شەریکە بۆ وەرگرتنی ئەو مەبلەغە پارەی کە قسەمان لەسەری کردووە. زۆر باشە. بەڵام ئەوەی پێویستە من بزانم ئاگادار بم کە ئیشەکانی من بە کوێ دەگا کەی تەواو دەبێت. کاکە جان ئەتوو حساب کە ئیشەکەت تەواو جێبەجێ بووە ئەمە ئیشی لەسەر دەکەین مامەڵەکەی تو لەلای من هەیە و تەواو. تەواو بێخەم بم لەم ڕۆژەوە. چاوەڕێمان بکە خەبەر دەینەوە. زۆر باش دەستخۆشتان لێکەم. دەستخۆشی خوا خێری بنوسێ. مۆفەق دەبن ان شاء الله. بەخێر بێی. چاوەکەم خێری خۆش خوا خێر. دوو دەفتەر دانیشە بەس قەیس ئەمن سەرم لە شتەکی واڵایە. چیە؟ خەتاب کابرایەکی عینادە باوەڕ ناکەم ئەوها بە ئاسانی قناع بی. کاوە گیان. گیان. ئەمن حساباتم کڕیتەوە ئێستاش بەیەکەوە دەچین لای مودیر ئەم ڕەفع دەکەم. ئەمنیش کەپس دەکەم. با بڕۆین. ئێستا با بڕۆین.